تماشا دەکەین لە پەیوەندی سیاسیەکاندا چ لە ناوخۆی هەرمی کوردستان چ لە لەگەڵ وڵاتانی ئیقلیمی چ لەگەڵ وڵاتانی دنیادا کەس نازانێت پەیوەندی سیاسیەکان چۆن دەکرێت لە سەر ئەساسێک دەکرێت کێ دەیکا ئامانجەکانی ئەو پەیوەندی سیاسیانە کە بەشێکی لە نێوان بیانی زیاتر حزبەکان دەیکەن لە نێوان چەند سەرکردەیەکی و خەڵک پێی نازانێ لەسەر چی ڕێککەوتون ئایا داهات و خێر و بێری ئەمڵاتە فرۆشراوە ئەم خەڵکە فرۆشراوە نازانی بەڕاستی لەسەر چ ئاساس و بنچینەیەکە بۆیە ئەمە نیشانەی حکومڕانیتان ناتەندروستە نیشانەی نەبوونی ئەو بنەما و ئەو کۆڵەگە و پایە پتە و گەورە و گرنگانەیەکە وڵاتی لەسەر دادەمەزرێ خەڵکی لەسەر پەروەردە دەکرێت و خەڵکی و وڵاتی سەر ئەو ئەساس و بنچینانە بەرەو پێش دەڕوا گەشە دەکا یعنی وەزعی ئێمە من ئەوە بە قەناعەت و بەڕاستی ناخەوە دەیڵێم یعنی خەڵک دەبێت بەهۆی دەسەڵاتەوە بحەسێتەوە ئاسوودە بێت دڵنیا بێ بەڵام لەم وڵاتی ئێمە خەڵک سەد کێشە و گرفت و سەرێشەی بۆ دروستکرا بەهۆی دەسەڵاتەوە خراپ بەکارهێنانی دەسەڵات ئیدارەدانی خراپ خزمەتگوزاریشی گچکە پێشکەش دەکرێت یعنی جوێی دنیا پێکەڕ دەکرێت یعنی بڕۆ لە وڵاتان هەر بڕا بکە لە دنیادا کامە وڵات زۆر دواکەوتووە حکومڕانیەکەی زۆر فاشلە هەر ئەی بباسی بڵێ کارەبا نیە ڕێگابانی هەموو سەقەتە و ئاوی نییە دوای ڕاپەڕین تەمەن ئەم خەڵکە خۆشی لە خۆی نەبینیوە وەک گەلان وەک تاچی خەڵکی دنیا نەتیان وە ژیان بکات